بینەرانی بەڕێز لە هەر کوێگەن جارێکی دیکەم کاتەوە هەموو کاتێکتان باش لە بەرنمەیەکی دیکەی ڕاڤەی ڕۆژ لە خزمەتیەوەی زێدازیزداین بەرنمەی ئەمشەو تایبەتە بە گەندەڵی بەرپرسانی هەرێمی کوردستان بە تایبەتیش لە ناوەواندا ئەندامانی بنەماڵەی بارزانی کە دەسەڵاتدارن لە هەرێمی کوردستان لە ئەمریکاوە ڕاپۆرتێکی گرنگ لە هەشتی ئەم مانگە بڵاو کراوەتەوە لەو ڕاپۆرتەدا باس لەوە دەکات کە ئەندامانی بنەماڵەی بارزانی چۆن پارەی خەڵکی کوردستان دەدزن تەخشان و پەخشانی دەکەن بۆ خۆیان ئەو پارە سپی دەکەنەوە موڵک و ماڵی بە شێوازێکی نایاسایی پێدەکڕن ڕاپۆرتەکەش لەلایەن دەزگایەک بە ناوی OCCRP واتە پرۆژەی تاوان و گەندەڵی ڕێکخراو بڵاوکراوەتەوە وەکوتم باز ئەو دەزگا یا ئەو ڕاپۆرتە باز لەوە دەکات کە چۆن ئەو بنەماڵەی بارزانی و ئەندامانیان بە شێوازێکی سیستەماتیک و ڕێکخراو لە ژێر ئاڵای کوردستاندا گەندەڵی دەکەن، پارەی خەڵک دەدزن و دەیبەن لە موئەسەساتی نافەرمی سپی دەکەنەوە. ئینجا ئەو ڕێکخراوە OCCR ئەم ڕاپۆرتەی چەندە گرنگە، چەندە کاریگەری لەسەر بارودۆخی باشووری کوردستان و هەرێمی کوردستان دەبێ، لێکەوتەکانی چی دەبن و لە ئایندەدا پەیوەست بەو دادگایەی کە لە ئەمریکا کە نزیکەی سێ ساڵێک زیاتر سەبارەت بە کۆمەڵێ بەرپرسی باشووری کوردستان پێگاتووە چەندە کاریگەری هەیە چەندە پێکەوە دەتوانن کە ئەم دۆسیەی گەندەڵیە پێش ببرێ و چیش دەبێت لە کۆتاییدا ینی ئەم راپۆرتە ئەنجامەکەی چی دەبێت هاوشێوەی ئەوە لە وڵاتانی دیکە ئەم ڕێکخراوە کاری کردووە ئەنجامەکەی چی بووە هەموو ئەمانە ئەمشەو لەگەڵ میوانانی بەڕێزی بەرنامە تاوتوێ دەکەین بەڕێز پەری تاهیر چالاکوان لە ئەمریکا لەگەڵماندایە، هەروەها بەڕێز قادر نادر ڕۆژنامەوان، چالاکوان و ڕۆژنامەوان لە سوید لەگەڵماندایە، لە ستۆدیۆش هاوڕێ ڕەنجدەر گراوی ڕۆژنامەوان و چالاکوانمان لەگەڵدایە، بە ناوی خۆمان و ئێوە زۆر زۆر بەخێرهاتنیان دەکەم، زۆر زۆر بەخێر بێن بۆ بەرنامەی ڕاڤەی ڕۆژ. هاوڕێ پەری لە بەڕێزتەوە دەست پێ بکەم لە ئەمریکا بۆی کە بەرچاوڕوونییەک بۆ بینەران هەبێ ئەم ڕاپۆرتە چییە و باس لە چی دەکات لە کوێوە سەرچاوەی گرتووە هەندێک زانیاریمان پێ بدەی و گرنگی ئەم ڕاپۆرتە لەم کات و ساتەدا چییە؟ بەڵێ. وا دیارە سێ ڕۆژ لەمەوبەر لە هەشتی ئۆکتۆبەری ئەمساڵ ڕێکخراوێکی جیهانی بە ناوی OCCRP کە کورتکراوەی Organized Crime and Corruption Reporting Project ە ئەم ڕێکخراوە کە کار دەکات بۆ ئاشکراکردنی مەلەفی تاوان و گەندەڵی بەرپرسان بەرپرسە باڵاکان لەسەر ئاستی جیهاندا و هەموو ساڵێک ئەمان ئەم ڕاپۆرتانە بڵاو دەکەنەوە هەر ساڵە و با بڵێن لەسەر کەسایەتیەکی سیاسی یان دەزگایە کە کە با بڵێن داهاتی وڵاتی بەهەدەرداوە یان گەندەڵی کردووە یانیش تاوانی کردووە. بۆ نمونە لە ساڵی 2014 لەسەر ڤلادیمێر پۆتین سەرۆکی ڕووسیا و هەروەها لە ساڵی 2024 ساڵی ڕابردوو لەسەر بەشار ئەسەدی سەرۆکی پێشووی ڕژێمی سووریا. وا دیارە بۆ ئەم ساڵیش ساڵی 2025 کوڕەکانی مەسعود بارزانی ئەمجارە کراونەتە ئامانج بۆ ئەوەی کە مەلەفی تاوان و گەندەڵی ئەوان ئاشکرا بکرێت. ناونیشانی ئەم ڕاپۆرتە بە ناوی Mansions, Horses and Designer Bags، How to How the Ruling Family of Iraqi Kurdistan Splurged in the US ئەمە پەڕی یەکەم یەکەم page ی با بڵێین ڕاپۆرتەکەیە ئەگەر سەرنج بدەن پێنج کوڕەکانی مەسعود بارزانی کە ئەم وێنەیان وەکو خۆیان ئاماژەیان پێداوە لە ڕاپۆرتەکەدا لە page ێکی پارتی دیموکراتی کوردستانەوە هێناویانە بە ناوی لایەنگرانی پارتی دیموکراتی کوردستان و نازانم چی ئەگەر سەیری ئەم ئەم ڕسمە بکەن لە پشتەوە ئاڵای کوردستان هەیە وە کۆمەڵێک ئایکۆنی لەسەرە مەبەست لە ئاڵای کوردستانەکەش ئەوەیە کە ئەوان لە ژێر سایەی ئاڵای کوردستانەوە بوونەتە خاوەنی با بڵێین سەدان موڵک و چۆن داهاتی وڵات با بڵێین بەفیڕۆ دەدەن. ئەم ئایکۆنانە با بڵێین mansion ن واتە کۆشک و تەلار و فیراریە، ئۆتۆمبێلی فیراری و سەعات و با بڵێین ئەسپ و هەروەها building و فارمەسی و زۆر شتی دیکەش کە لە خۆی دەگرێت. و لە زۆر بەڕاستی بەڵێ پێکهاتووە لە شەش خاڵی سەرەکی، هەر یەکێک لەو خاڵانە بە جوانی ڕوونی کردۆتەوە بە بەڵگە و بە دۆکۆمێنتەوە بە وێنەوە، واتا بەدواداچوونێکی زۆر باشیان کردووە. من پرینتی تەواوی ڕاپۆرتەکەم کرد نزیکەی 33 page ی کرد، 33 پەڕەی کرد. ئەمە یەکێک لەو یەکێک لەو page انەیە کە دیاگرامێکە کە کوڕەکانی مەسعود بارزانی بە تایبەتیش مەسرور بارزانی و مستەفا بارزانی کوڕە بچووکەکەی مەسعود بارزانی چۆن با بڵێن داهاتی کوردستان بە فیڕۆ دەدەن لە ولایەتە گرتووەکانی ئەمریکا دوو کۆمپانیا بە ناوەکانی Golden Eagle Global لە کوردستان و لە ئەمریکاش کە خاوەندارێتیەکەی با بڵێن کۆنترۆڵ کراوە لەلایەن مستەفا بارزانیەوە کوڕە بچووکەکەی مەسعود بارزانی و هەروەها ئەوەی تریشیان ستێرک گروپە لەلایەن مەسرور بارزانیەوە full ینی کۆنترۆڵە خۆی بەڕێوەی دەبات پێشووتر ئەم ستێرک گروپە لەلایەن سەروەر پێداوی و لاوین پێداویەوە با بڵێن وەکو یەکەم owner وەکو یەکەم بەڕێوبەر ساڵی 2018 بەڵام لە ساڵی 2024 ئەم ئەگەڕێتەوە واتە مەسرور بارزانی خۆی خاوەندارێتی دەکات و transfer ئەبێ واتە ئەگەڕێنێتەوە بۆ شخصی مەسرور بارزانی. ئەمە کۆمەڵێک ئەو موڵک و داهاتانەیە کە لە ڕاپۆرتەکەدا ئاماژەی پێداوە. بۆ نمونە ئەمە کۆشکێکە لە خاوەندارێتی مەسرور بارزانی و مۆکسی بارزانی لە ئۆکتۆبەری 2010 بە بڕی 10 ملیۆن دۆلار کڕدراوە و لە ساڵی 2024 ئەمە transfer کراوە بۆ مۆکسی بارزانی واتا پێشووتر وەکو وتم لەسەر لەلایەن سەروەر پێداوی و لاوین پێداویەوە سەرەتا خاوەندارێتی کراوە بەڵام دواتر بە تایبەت مەسرور بارزانی و موکسی بارزانی خاوەندارێتیان کردووە و لێیان سەندراوەتەوە. ئەمە CVS فارمەسییەکە لە ویلایەتی فلۆریدا لە شاری مەیامی. شاری مەیامی یەکێکە لەو شارانەی کە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا زۆرترین گەشتیار ڕووی تێدەکات بەهۆی ئەوەی کە کەش و هەوایەکی خۆشی هەیە و چواروەرزە کەشێکی بەهارانەی هەیە. ئەم موڵکەیان بە بڕی 18 ملیۆن دۆلار کڕیوە لە فێبریوەری مانگی دووی 2014. ئەمەیان Three Luxury Apartments سێ building ی ئەپارتمێنتن لە واشنتن دی سی کە سەرەتا مەسرور بارزانی و مەنسوور بارزانی بە با بڵێین ملیۆنێک و 900 هەزار میلیۆن دالار ئەم building ەی کڕیوە و هەروەها مەنسووریش بە ملیۆنێک و 750 هەزار میلیۆن دۆلار لە ساڵی 2008. ئەوەی سەیرە لێرەدا مستەفا بارزانی کوڕە بچووکەکەی مەسعود بارزانی هێشتا منداڵ بووە، بەڵام دوای یانزە ساڵ لە 2019 ئەویش بڕیار دەدا کە ئەویش ئەبێ building ی خۆی هەبێت بۆچی برایەکانی نەیبێت، لەبەرئەوە ئەویش هەڵدەستێت بە کڕین یەکێک لەو ئەپارتمێنت و building انە بە بڕی یەک ملیۆن و 750 هەزار میلیۆن دۆلار. ئەمەیان Wendy's restaurant ە. تەبعەن Wendy's restaurant هاوشێوەی ماکدۆناڵد لقیان هەیە لە زۆربەی شار و شارۆچکەکان لە ولاتە جیاوازەکانی ئەمریکا. ئەم موڵکەیان کڕیوە لە دیسەمبەر با بڵێین مانگی دوانزەی 2014 بە بڕی 4 ملیۆن و 700 هەزار پاشان کڕدرا فرۆشراوە لە ساڵی 2016 بە بڕی 4 ملیۆن و 900 هەزار واتە 200 هەزار ملیۆن قازانجیان کردووە لە بەرامبەر فرۆشتنی. ئەمەیان کۆشکێکی ترە لە ڤێرژینیا لەلایەن مستەفا بارزانیەوە من هەمیشە گومانم هەبوو لەوەی کە زۆر جار قسە دەکرا دەیانوت بەڕاستی کوڕەکەی مەسعود بارزانی بچووکەکەی ئێستا کە گەورە بووە منافەسەی مەسرور دەکات و داهاتەکەی لەو زیاترە لەو زیاتر دەسەڵاتی دەڕوا من بڕوام بۆ شتە نەدەکرد بەڵام ئێستا بەڕاستی ئەم ڕاپۆرتە سەلماندویەتی کە کوڕەکەی مەسعود بارزانی بچووکەکە ئەرز و ئاسمانی داگیر کردووە و یاری بە ئارەزووی خۆی موڵک دەکڕێت لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا. ئەمە کۆشکێک، ئەمە دووبارە کۆشکێکی تریشە هەر خاوەندارێتیەکەی ئەگەڕێتەوە بۆ مستەفا بارزانی لە ساڵی 2013 بە بڕی 5 ملیۆن و 600 هەزار با بڵێین ملیۆن دۆلار. زۆر باشە. و جگە لەمانەش ئەمەی بەڵێ جگە لەمانەش زۆر شتی تر هەن کە بۆ نمونە کاتژمێریان کڕیوە بە 50 هەزار دۆلار لە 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 ئەمریکا لە با بڵێین پاریس لە دوبەی. فیراریان کڕیوە، هەموو ئەمانە ساڵانە سەد ملیۆن دۆلار ئەمانە لە پارە و لە پارە و لە سامان و داهاتی هەرێمی کوردستان سەرف دەکەن بۆ خۆیان و لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەم بە هەدەری دەدەن بۆ کڕینی ئەم شتانە. باشە هاوڕێ پەری ئەڵبەتە من دێمەوە لات من زۆر زۆر سپاست دەکەم یانی وەکو ئەڵێم مشتێک لە خەروارێک یەو گەندەڵیانەیە کە یا سپیکردنەوەی پارە و دزینی پارەی خەڵکی کوردستانە کە بەڕێزت بە سپاسەوە ئاماژەت پێدا سپاست دەکەم لێرە لە ستۆدیۆ لەگەڵ کاک ڕەنج دەرگراوی بەردەوامی پێ دەدەین کاک ڕەنج ئەم ڕێکخراوە کێ نەمانە؟ ئەمە ڕێکخراوێکی خۆنەویستە بارەگا سەرەکیەکەی لە ئەمریکایە و لە ئەوڕوپاش لقیان هەیە لەلایەن دوو ڕۆژنامەوانەوە سەرەتا دامەزراوە ئێستا نزیکەی 70 دەزگای ڕاگەیاندن و ڕێکخراوی مەدەنی و سەدان کەس یارمەتیان دە تۆش هاوڵاتی منیش وەکو هاوڵاتی یان ڕۆژنامەوان دەتوانین زانیاری وردەکاریان بۆ بنێری ئەمە ڕێکخراوە تایبەتە یانی بەناوبانگترین ڕێکخراوی جیهانیە بۆ بەدواداچوون و بنکۆڵکارکردن لە گەندەڵی بەرپرسان لە هەموو دنیادا یانی تەنیا لە ساڵی 2024 کۆی ئەو گەندەڵیانەی کە ئەم ڕێکخراوە ئاشکرای کردووە نزیکەی 800 ملیۆن دۆلارە. کۆی گشتی لە ساڵی 2006 کە دامەزرایە تاوەکو دەی ئۆکتۆبەری 2025 نزیکەی 800 ملیار دۆلار پارەی سەرۆکەکان، گەندەڵکاران، ڕێکخراوان هەموو ئەوانەیان بلۆک کردووە و دەستی بەسەردا گیراوە و دەمەوێت کەمێک وردەکاری زیاترت پێ بدەم. یانی لە کۆی هەموو ئەو ڕاپۆرتانەی لە ساڵی 2006 ەوە تاوەکو ئێستا 437 لێکۆڵینەوەیان کردیە. لەم 437 لێکۆڵینەوەدا 275 کاردانەوەی فەرمی لێکەوتیە و 901 کردارە فەرمییەکان یانی بەدواداچوونی فەرمی لەسەر ڕاپۆرتەکان کراوە و 153 کاردانەوەی کۆمپانیاکان بە دەست لەکارکێشانەوە، دوورخستنەوەیان، تەجمیدکردنیان. ئەوە تەنها لەناو کۆمپانیاکان کە لێکۆڵینەوەیان لەسەر کرایە 782 تۆمەتبار تۆمەتبار کراون دەستگیر کراون سزا دراون ئەمە تەنها لە راپۆرتەکانی ئەوە و 135 دەست لەکار کێشانەوەش بەهۆی راپۆرتەکانی ئەم ڕێکخراوە تاوەکو ئێستا کراوە یعنی بە کۆی گشتی لە هەموو دنیادا ڕێکخراوێک هاوشێوەی ئەمە نییە لە بەدواداچوون لە گەندەڵی بەرپرسان. کەوابوو ئەمە هەر ئەوە نییە ڕاپۆرتێک درابێ و ئیتر بەدواداچوونی بۆ نەکرێ. نا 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 کاک هەندرێن یانی هەندێک شتی ئیزافەت پێ دەدەم یانی ئەم ڕێکخراوە بەشدار بووە لە کاقەزی پەنەما کە هەموو دنیا دەزانی ڵێکۆڵینەوەکانی پەنەما چ فەزاعەتێکی گەندەڵی ئاشکرا کرد و بەشدار بووە لە لێکۆڵینەوە لە کۆمپانیای سێرسی کە پارە سپیکردنەوە بووە لە دەستبەسەرداگرتنی 408 ملیار دۆلار پارەی ڕووسیا بووە و بەشدار بووە لە سایپرس پەیپەر کە بەدواداچوون و لێکۆڵینەوە بوو لەسەر پارەدارکردنی پۆتین بە کەسی نەک وەکو دەوڵەت یعنی کۆمەڵێک کاری زۆر گەورەی کردووە هەروەها یعنی فەزاعەتی کۆمپانیای ئینترێختی ئەمریکا کە لە بەڕازیل بوو زۆربەی سەرۆکەکانی بەڕازیل تێوەگلان یعنی ئەم ڕێکخراوە کە کارێک دەکاتن یعنی کاک ئەندرێن جاران بدوتبایە یعنی گرنگی ئەو ڕێکخراوە لەوەیدایە جاران بدوتبایە فرانکەس دزە گەندەڵە پارەی سپی کردەوە لە هەموو دنیا بتگۆتبایە ڕاپۆرتەکم بێ شتەک بێ نەبوو لەسەر کەسانی کورد ئێستا ئەم ڕێکخراوە سەلماندی یانی هەر یەک ئیزافە لە بۆی یانی دەزگای تەڤدا پرێس ئەو برادەرانەی لەناو تەڤدا پرێسن تەنها لە ئەڵمانیا 42 سکاڵای یاسایان لەسەر تۆمار کرا زۆربەیان زای لەسەر چییە لەبەر ئەوەیە ڕێکخراوەک وەکو ئەم ڕێکخراوە نەبووە بێ شتەکان بڵاو کاتەوە بە کەسی بوویان بە کەسی وەرت گرتیە ئێستا سەدان کەسی وەکو من و تو دەزگای ڕاگەیاندن سبەینێ بێ لێکۆڵینەوە لە دزی و گەندەڵیەکانی هەر بەرپرسێکی کورد بکاتن یەکەم شوێن کە دەستی بۆ بە ئێرەیە ئێستا ئەو بێتە سەرچاوەیەکی باوەڕپێکراو بۆ هەر لایەنێک، کەسێک، دەزگایەک بیەوێت لێکۆڵینەوە لەسەر پرسی گەندەڵی و سپیکردنەوەی پارە بکات لە هەرێمی کوردستان. تەنها ئەوە نا، دەبێت بە خامەی ئەساسی لە بۆ دادگاکانیش. یانی سبەینێ من دەچم سکاڵا لەسەر بەرپرسێکی پارتی تۆمار دەکەم یان گەندەڵییەک تۆمار دەکەم. ئەگەر ناوی لێرە هاتبێتن. زۆر بە ئاسانی پێویست بە تەحقیق ناکاتن ئەو دەمە لەبەرئەوەی ئەو ڕێکخراوە ئیعتیباری ئەوەندە زۆرە کە شتێک دەڵێتن تۆ کۆتاییە خاڵ بە خاڵ و فاریزەی بەبێ لێکۆڵینەوە بڵاو ناکاتەوە هەر شتێکیش بڵاو دەکاتەوە ئەگەر بەدواداچوونی سەدان سەعاتەی نەکردبێتن لەسەری هەرگیز بڵاو ناکاتەوە بۆیە گرنگی ئەم ڕاپۆرتە لەوەدایە وە خاڵێکی تریش حەز دەکەم بیڵێم یعنی هەفتی مانگ هەفتی ئۆکتۆبەر پێنج ساڵ بەسەر دادگایی شێروان شێروانی تێپەڕی دەستگیرکردنی شێروان شێروانی بەبێ تاوان لە هەمان ڕۆژدا یعنی لە ڕۆژی دواتردا بنەماڵەی بارزانی ئەم ڕاپۆرتەیان لەسەر بڵاو کراوە و لە هەمان ڕۆژدا عەوتی مانگ شێروان شێروانی وەکو ڕۆژنامەنووسێکی کورد ناوی لە دەزگاکانی ڕاگەیاندن بڵاو کرایەوە وەکو کەسێک کە کاندیدە لە بۆ خەڵاتی نۆبل و لەوەش گرینگتر ئەوەیە یانی تەوقیتی بڵاوکردنەوەی ڕاپۆرتەکەی گرینگەکەی لەوەیدایە پار ساڵ لە هەمان کاتی هەڵبژاردن، بنەماڵەی بارزانی پارێزەرەکەیان کە ناوی لەو دۆسیەیەدا جۆناسان مۆڕدا هاتووە، هێنایانە سەر کەناڵەکانی ڕاگەیاندن وتیان هەموو شتێک لە دۆسیەی دادگایی ئەمەریکا کۆتایی پێهاتووە. ئێستا ئەوەی لەو ڕاپۆرتەیدایە لە سەتا دووی ئەو دۆسیەیە نییە کە لە دادگای ئەمەریکا هەیە. ئەڵبەتە باس لەوەش دەکەین کە مەسەن پەیوەست بەو دادگایە چەند گرنگە ئەم ڕاپۆرتە بێگومان چەندە کاریگەری لەسەر ئەو دادگایەش دادەنێ بەڵام ئەگەر ئیزنم پێ بچمە لای هاوڕێ قادر نادر هاوڕێ قادر نادر بڵاوکردنەوەی ئەم ڕاپۆرتە یانی لە ئێستادا گرنگەکەی لە چیدایە یانی لە بارودۆخێکی ئاوا کە لە باشووری کوردستان بە دەیان ساڵ ئێمە باس لە گەندەڵی ئەکەین سپیکردنەوەی پارە ئەکەین چوزانم هەتا گەشتەوەی دادگا لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش لەسەر ئەو پرسە پێک بێ، بڵاوکردنەوەی شتێکی ئاوا چیمان پێ دەڵێ و چ پەیامێکی لێیە و لێکەوتەشی چی دەبێ بەڕای بەڕێزت؟ زۆر سوپاس کە گرنگی بەو کەیسە دەدەن، بەداخەوە میدیای کوردی دەبوایە ئەوە ببتە مانشێتی هەموو ڕۆژنامە و گۆڤارەکان، هەموو میدیا و تەلەفزیۆنەکان وابزانم ئەنگۆ یەکەم بەرنامەتان ئەنگۆ لەسەرتا کە دەست خۆشیە و بەڵام کارەساتە یعنی ئێمە لە گەرمەی انتخاباتین کاک هندرێن یەک حزب و لە ڕێکخرا یەک حزب یەک میدیای ئۆپۆزسیۆن یەک هەتا بە دەیان کەسایەتی خۆ بە ئۆپۆزسیۆن جورئەتی نەکردیە ئەو کەیسە تەرح بکا کە ئەوە قەفزەیە یانی بازدانێکی زۆر گەورەیە پێشووتر مەسەلەن ڕۆژنامەنووسەک شتەکی دەنووسی تەلەڤزیۆنێک ڕاپۆرتەکی دەکرد کە مەرجیش نەبوو دەقیق بی مەرجیش نەبوو زۆر professional بی وەکو ئەوانە بەس ئەوە یعنی وەکو برێ شەهادەیە شەهادەیە دەیدا لەسەر بەرپرسەکان کە باشی یا خراپی و دوو و بەشی شێر لەو جارەی کەتە بەر کوڕەکانی مەسعود بارزانی بە تایبەتی ئەگەر سەیری ڕاپۆرتەکە بکەی مەسرور و بابۆ و موکسی ئەو سێ ناویان زیاتر هاتیە مەنسور ئەوانە نازانم من شتی وام لێ نەدیت ئەوەندەی سەیرم کرد یعنی لە کاتێکدا نێچیر لەوان گەندەڵتر ناوی تێدا نییە لە کاتێکدا مەسەلەن پاڤل و قوباد و دەیان بەرپرسی تریش هەیە ناویان تێدا نییە ئەوەش جێگای پرسیارە لۆ focus خرایتە سەر بەس کوڕەکانی مەسعود بارزانی بە تایبەتی مەسرور مەسرور لە هەمووان بەشی شێری زیاتر بەردەکەوی لەگە بابۆی گرنگی ئەوەی لەوەدایە یەک بەڵگەیەکی یەکلاکەرەوەی حاشا هەڵنەگرە و کاک ڕەنجدەر باسی کرد وەکو مەسەلەن پەریخان باسی کرد یانی لەمەو دوا ئەتوو بچی هەر پەڕلەمانە و لەگەر هەر ڕۆژنامە و دادگایەک دادگامان لێ بگرن بڵێن کاکە ئەنگۆ تۆمەت هەڵدەبەستن تۆ ئەوەت لەکنە چۆن ڕاپۆرتی ئەمنستی ئەنتەرناسیۆنال لە بواری مافی مرۆڤ یەکلاکەرەوەیە ئەوەش لە بواری گەندەڵی یەکلاکەرەوەیە بەنمونە یان هەر ئەوەیە لەو تەوقیتەش من پێم وایە کاک هندرێن ئەوەی ئەم بزانم هۆکاری هەرە سەرەکی ئەوەیە کە یعنی بەشەکی لەو راپۆرتانە دەبی ئاماژە پێ بکەین یاری سیاسیشی تێدا هەیە یعنی گەرمە ئینتخاباتە ئەو ئەو راپۆرتە بڵاو کرایتەوە ئەوە لۆ شکستی ماڵی بارزانیە دوو بەڕاستی ئەو زانیاریانەی دزە دەکەن و لەولا و ئەولا و ئێمە زانیومانە و پێشتریش بڵاو کرایتەوە ئەمریکا لە مامەڵەی مەسرور بارزانی زۆر زۆر نیگەرانە لەو ئوسلوبە ئیرهابیەی کە بەرامبەر ڕۆژنامەنووسان کردی لە مامەڵەی سیاسی لە ڕەقی لە نائیداری بوونی هەموو ئەوانە نەوعەکە لە ئینتقام نەوعەکە لە پەیامدان پەیامدان کەەوە هەنگاوی یەکەمە من پێم وایە. شتی کەشی دێتە دوێتن. وەکو چی کاک قادر هەنگاوی دیکە و شتی دیکە وەکو چی بە شوێنیدا دێت؟ سکاڵاکەش دێتە پێش من دڵنیام سکاڵاکەش دێتە پێش بانگی دادگای ئەمریکاش دەکرێ. یانی ئەوانە هەموو هەنگاوە یانی ڕەنگی ئەو وڵاتە ئەوروپی و ئەمریکیانە هەر بەجێیش خۆ کۆدەتا ناکەن زۆربەی هەرە زۆریان لە ڕێی ڕێکخراوە مرۆڤ دۆستەکان لە ڕێی ئەو ڕێکخراوانەی وەکو OCCRP بە نمونە ئەوە هەنگاوی دووەمە پەیامدانە بێزاریانە مەسەلەن ئەو سکاڵاکەش ئەو زانیارەی ئێمە بزانین دێتە پێش یانی باشە تۆ ئەوش ئاماژەشت ئاکتیڤ دەکرێ. بەڵێ ئام ئاماژە بە شتێکی گرنگ دا وتت هەڵبژاردنی پەرلەمانی ئێراقە بانگەشە دەستی پێکردووە بەڵام لایەنەکانی ئۆپۆزسیۆن پرسێکی وا گرنگ بە بەڵگەوە کە سپیکردنەوە و دزینی قوتی خەڵک دەخاتەڕوو لە کاتێکدا کە سێ مانگ مووچە نادرێ مووچە دوا دەکەوێ پرسی مووچە مووچەیەک دێ مووچەیەک نەهات ها بە پەلە دێت یانی بۆتە بابەتێک کە ڕۆژانە خەمی خەڵکە. بۆچی لایەنەکانی ئۆپۆزسیۆن، پارتەکانی دەرەوەی پارتی دیموکراتی کوردستان، پەدەکە ئەمە نابینن بەڕای بەڕێزت؟ وەڵا ئەو ڕاپۆرتە و ئەو بێدەنگیەی ئەو ئەوە سێ ڕۆژە دەرچووە بەڕاستی کارەساتی وێنەی ئۆپۆزسیۆنی کوردی ڕەخنەگرەکانی لایەنەکانی کە بە یەکێتی نیشتیمانی کوردستانیشەوە نیشان دەدا هەموان یان کۆیلەی پارتین یان بێ ئیرادەن زۆر بێ ئیرادەن لە کاتێکدا من پێم وانیە ڕەوشەکە بەو دەرەجە خراپیش بی ئەتوو قسەت کرد بی مەسەلەن وەکو ساڵی هەشتاکان بی وەکو دوو ساڵ لەمەوبەری سوریا بێت و هەر قسەت کرد و ڕاپۆرتەکەت بڵاو کردەوە هێزەکی پارتی دیموکراتی کوردستان دێ لێت دەدا و دەتگری و دەتکوژی ئێ دە ڕەوشەکەش باشە وا خۆ نیە ئۆپۆزسیۆنن یانی تەنانەت ئەگەر واش بێت تۆ ئۆپۆزسیۆنی لە بەرامبەر گەلەکەت بەرپرسیاری ئیدعات هەیە و کارنامە و پرۆگرامی هەڵبژاردنت هەیە، ئەگەر شتێکی وا نەبینی بەڕاستی ئەمە بۆ خۆی جێگەی ڕەخنەی جدی نییە؟ نەک جدیە، کارەساتەش کەیە کە تو هێزەکت هەیە یەعنی خاوەن هیچ ئیرادەیەک نییە و دۆسیەیەکی وا گرنگ بەڵگەیە کاک هندرێن ئەتو هیچ ناکەی ئەتو بەس مجەڕەد تەرجومەی کوردی دەکەی. ئەتو بەس دەی تەرجمەی کوردی دەکەی وەک ئێوە هەڵسەنگاندنی بۆ دەکەی یەعنی ناتوان لە ڕووی یاسای یەک بەندی لێ ببینەوە لە کوردستان دەیان مینبەری بەناو سەربەخۆ هەیە میدیای ئەهلی سەربەخۆ چەند حیزب هەیە وە لە گەرمەی ئینتخابات لە جیاتی ئەوەی بیکرێتە زەخیرەیەکی گەورە لەبۆ ڕسواکردنی ماڵی بارزانی کەچی هەموو بێدەنگیان لێ هەڵبژاردیە. یانی کارەساتە شکەیە بەڕاستی بۆ هەموومان لە کاتێک و گوتم ڕەوشەکە بەو دەرەجەش خەتەر نییە کاک هندرێن بیرتە 20 ساڵ لەمەوبەر کەیس هەبووە مەسەلە وەکو کەیسی کەمالی سەید قادر خۆ زۆر خەتەر بوو ئەو بابەتانەی ئەو نووسی کەس ئاستەکی نزمی نووسینی هەبوو مەکە وەکو دەگوت من شێخ زاناشکە دەناسم لەگە کچەکی مەلا مستەفای لە لە هوتێلێک نووسیمە لەناو هەولێرش بوو کاکە خەڵک قسەی کرد میدیای هاوڵاتی بڵاوی کردەوە ڕۆژنامەکان بڵاویان دەکردەوە ئەنگۆ بڵاوتان دەکردەوە ئێ کاکە ئەوە بەڵگەیەکی یەکلاکەرەوەی نێودەوڵەتی پرۆفیشناڵە تۆ بەس دێی نەقڵ دەکەی دەیکەیە کوردی هەر ئەوەندەیە بەڵێ. زۆر باشە هاوڕێ پەری لەو ڕاپۆرتەدا باز وەکو بەڕێزیشت ئاماژەت پێدا باز لە موڵک و ماڵێکی زۆر کراوە یانی هێندەی زانیاری دەبێ بەڕای بەڕێزت ئەمانە چۆن کڕاون ئەم مڵک و ماڵانە ئەم پارانە چۆن براونەتە ئەمریکا لە ڕاپۆرتەکە باسی شتێکی وا دەکا یاخۆت زانیاریەکت دەست کەوتووە لەو چوارچێوەیەدا چۆن ڕێگە دەدرێت بۆ نمونە حکوومەتی ئەمریکا ئەم هەموو پارە ببرێتەوێ و لەوێ سپی بکرێتەوە یانی شتێکی نایاسایی چۆن ڕێگەی پێ دەدرێت کە لە ئەمریکا بکرێت؟ بەڵێ، ئەوەی کە لە ڕاپۆرتەکەدا باس کراوە لە ڕێگەی دوو کۆمپانیا ئاماژەم پێدا پێشووتر ئەو دوو کۆمپانیا واتە خۆیان ڕاستەوخۆ موڵکەکە ناکڕن بە ناوی خۆیان بەڵکو لە ڕێگەی کۆمپانیایە کە چۆن ئەڵێ وەکو ڕووکارە وەکو کۆمپانیای وەهمیە ئەو دوو کۆمپانیایەش یعنی ئەوەی کە تەنها لەو ڕاپۆرتە باس کراوە گۆڵدن ئیگڵ گڵۆبەڵە کە ئەمە خاوەندارێتیەکەی ئەگەڕێتەوە بۆ مستەفا بارزانی و هەروەها. هەروەها ئەو ڕێکخراوەی تر کە ئەو کۆمپانیای تر ستێک گروپە کە هی شخصی مەسرور بارزانیە لە ڕێگەی ئەم کۆمپانیانەوە ئەمانە موڵک دەکڕن با بڵێن بە ئارەزوی خۆیان ینی هەر شتێکیان بوێ لە لە ڕێستۆرانتە لە با بڵێین CVS ە لە coffee shop ە لە mansion ە لە هەر شتێکە دەیکڕن و ئیتر وەکو چۆنەڵی داپۆشینێکە بەڵام وا دیارە ئیتر ئەم ڕێکخراوە جیهانیە کە ئەرکی ئەوان بریتە لە ئاشکراکردنی مەلەفی تاوان و گەندەڵی دەستیان بەم زانیاریانە گەیشتووە. بێگومان وەکو کاک قادریش وتی ئەمە بەڕاستی دەزگایەکی با بڵێن ئاسایی نییە، بێگومان ئەمانە خەڵکی زۆر هەن کە هاوکاریانن، یارمەتیان دەدەن، بەڵگەیان نیشان دەدەن، بەڵێ. بەڵێ زۆر زۆر باشە ئەڵبەتە ڕاپۆرتەکەش لەسەر ئیکران هەیە کە ئەگەر جارێکی دیکە هاوکارانم بیخەنەوە سەر ئیکران ئەو ڕاپۆرتە کە چۆن ئامادە کرا و زانیاریەکانە داوە باز لە وردەکاریەکانی دەکات لەگەڵ هاورێ ڕەنج هاورێ ڕەنج ئەو کۆمپانیا و کەسانەی کە ناویان هاتووە کێن بە تایبەتی کە لەو ڕاپۆرتە ئاماژەیان پێدرا بەڵبەتە وەکو هاوڕێ قادریش وتی جێگەی ڕەخنەشە کە خۆ هەر کوڕەکانی مەسعود بارزانی نین، ئەوەش ڕاپۆرتەکەیە گەر لەسەر ڕاپۆرتەکەش قسە بکەین. بەڵێ کاک ئەندرێ لەو ڕاپۆرتە یانی لە سەتا دووی گەندەڵی و فەرهودی سەروەت و سامانی خەڵکی کوردستانە تەنها لە سەتا دوو. جا ئەو لە سەدا تۆ چەند ساغ بۆتەوە؟ بەڵێ ئێستا بەس لەو ڕاپۆرتە کە لە سەتا دووە کۆی پارەی بەهەدەردراو سەد ملیۆن دۆلارە. تەنها لەم ڕاپۆرتەدا. 2%. 2%. جا بیکە 100% چەندە؟ نا مەبەستم یانی کە دەرێم 2% چۆنی هەلدەسەنگێنم لەبەرئەوەی دوور و نزیک ئاگامان لە دۆسیەی ئەمەریکا هەیە ئەوەی لەو ڕاپۆرتە باس کرایە 2% ی ئەو دۆسیەیە کە لە دادگا دژیانە بۆیە دەرێم 2% لەناو دۆسیەکە باس نەکرا. یانی لە دادگای ئەمەریکا؟ بەڵێ. ئەمەی کە باس کراوە تەنها 2% ی ئەوەی دادگا دەگرێتەوە. ئینجا تەنها لەم دۆسیەیە کە بڵاو کرایتەوە لە 31 باڵەخانە و لەگەڵ کۆمەڵێ خشڵ و سەیارەی گرانبەها 100 ملیۆن دۆلار بەهایەکەیتی. لێرە سەیرەکە لەوەیدایە کاک ئەندرێن ڕێکخەرانی ئەم ڕاپۆرتە لە جۆناسان مۆر دەپرسن چۆن ئەمەتان کردە وتویەتی هەموومان بە ئاسایی یاسایی کردووە ئینجا بینە بەرچاوت هاوڵاتی خەڵکی کوردستان هاڵسوڕاوان و کادیرانی پارتی ئێوە موچەتان 500 هەزارە ئەمان لە تەنها لە سەتا دویان 100 ملیۆن دۆلاریان بردیە 31 باڵق لەوەش خۆشتر کاکە درێن دوو شتی زۆر سەیری تێدا ینی کۆمپانیای گۆڵدن ئیگل گلۆبال لە کوردستان ئیشی دەڵالی کردن لە بۆ کۆمپانیاکانی ئەمریکی و ئەوڕوپی بۆ وەرگرتنی باڵەخانە و ئەو ستی دروست کردنانە و ڕێکلام کردن و خۆیان وا ناساندووە کە هیچ پەیوەندیەکیان بە بنەماڵەی بارزانی نیە بەڵام لەم ڕاپۆرتە وا دەستنیشان کرا بەپێ ئەو دۆسیە تایبەتانەی دەست ڕێکخەرانی ئەم ڕاپۆرتە کراوە خاوەندارێتی ڕاستەقینە لە بۆ بابۆ کوڕە بچووکی مەسعود بارزانی و خێزانەکەی دەگەڕێتەوە. کاتیا بە ئەسڵ سلۆڤینییە، ئێستا هاوژینی بابۆیە. تەنها لەوێندەر لە بۆ کڕینی ئەسپێک سێ ملیۆن دۆلاریان سەرف کرد، دواتر ئەسپەکەیان بە هەدیە دایتە کەسی تر. ئینجا ستێر گروپ ناوی لەم ڕاپۆرتەدا هاتیە. ستێر گروپ ئیشی چ بووە؟ تەبان هەموومان دەزانین ستێر گروپ ساڵی 2002 دروست کرا. ساڵی 2018 ئەو دوو برایەی کە دروستیان کردبوو دوور خرانەوە، خاوەندارە ڕاستەقینەکەی لە بۆ مەسرور بارزانی یانی بە دەگەڕێتەوە. کورتەکەی دەستی بەسەردا گیرا، داگیر کرا. دەستی بەسەردا گیرا نا، لە سەرەتادا یانی ڕووکەشیان دروست دەکرد لە بۆ پارە سپی کردنەوەی بەڵام ئێستا گەیشتنە قۆناغێک سیقەیان بە کەس نەمایە ئیتر بە خۆیان دەیکەن. بە خۆیان دەیکەن لەبەر چ لەبەرئەوەی ڕۆژەکانیان کەم مایە و لەوەش خۆشتر کاک هەندرێن یانی لە ئەمەریکا سیستەمێک هەیە پێی دەرێن LCC LCC چییە کۆمپانیای مساهەمەیە کەسە ڕاستەقینەکان دیار نییە، مەجلیسی بەڕێوەبردنی هەیە و لە خوارەوە کۆمەڵێک کۆمپانیای زۆر زۆریان هەیە. ئەمانە هەستانە چیان کردیە بۆ سپیکردنەوەی پارەکانیان هەموو ئەو LCC یانەیان دروست کردیە. گۆڵدن گلۆبل گۆڵدن ئیگل گلۆبال ستێر گروپ لەناو ئەم تۆڕەی دانا. بەڵام لەوە خۆشتر چییە؟ یانی جاران زۆر جار لە. دۆسیەکانی خۆمان لە ڕاگەیاندنە تایبەتەکانی خۆمان لە فەیسبوک لەوانە دەمانوت چەتەکانی کوردایەتی. زۆر کەس لە ڕۆژنامەنووس، ڕاگەیاندکار بەمیان دەوت ئەو شێوازی زمانە قسەکردنە زۆر عەیبە. بەڵام ئێستا بە بەڵگە لەو ڕاپۆرتەی ناویان هاتیە وەکو چەتەکانی دەریای کاریبی. چۆن؟ لەوێندەر هەستانە دوو کۆمپانیایان پێنج کۆمپانیایان دروست کرد بەڵام لەو ڕاپۆرتە دوو کۆمپانیا ناوی هاتیە کۆمپانیایەک بە ناوی جاک سپارۆ جاک سپارۆ چێە یەکێکە لە کاراکتەرەکانی فلیمی دەریای کاریبی کە چەتەی دەریانە کۆمپانیایەکە ناوی جاک سپارۆیە چی خاوەنداری ئەسلیتی مستەفا مەسعود مەلا مستەفا خۆی پێی دەڵێن بابۆ پێی دەڵێن بابۆ ئینجا ڕێکخراو یانی کۆمپانیایەکی تیا هەیە بە ناوی ئیدواردی ئیدواردی کێیە یەکێکە لە کاراکتەری چەتەکە ینی فلیمی چەتەی دەریایی کاریبی ناوی ئیدواردیە ئەو یەک لە چەتەکە خاوەنە ئەسلیەکەی کێیە مەسرور بارزانیە بۆیە ئێستا ینی زۆر ئاساییە لە بۆ من کە جاران سکاڵایان لەسەر ئەمە تۆمار دەکرد، یانی هاوڕێمان بەڕێز مەکی ئامێدی تەنها لەسەر ئەم جۆرە وشانە 42 سکاڵای لەسەر تۆمار کرا، هەر هەمووشی دۆڕاندیە لە ئەڵمانیای. بەڵام ئێستا من بە پشتبەستن بەم ڕاپۆرتە، قسەی من نیە قسەی ئەوە فەرموو قسەی بڕۆ یەخەی ئەو ڕاپۆرتێ بگرە. چەتەکانی دەریای کاریبی بنەماڵەی بارزانی ناویان هەیە. ئینجا ئەم دوو کۆمپانیایە کاریان چ بووە؟ ئەم دوو کۆمپانیایە بۆ پێداویستی کەلوپەلی ناو ماڵیان، دایەنگەی مناڵەکانیان، کرێکاری پاککردنەوەی ماڵەکانیان، کڕینی خشڵ، سەیارەی گرانبەها، پارەکانیان لە ڕێگای ئەوانەوە سەرف کردووە. ئەمە بۆ چییە؟ بۆی خۆیان لە باجی ئەمەریکی بشارنەوە کە بە پێی قانوونی ئەمەریکا ئەوە جەریمەیە. یانی بینە بەرچاوت تەنها لە یەک ڕاپۆرتدا کە وەکو پەریخان باسی کرد 33 لاپەڕەیە لە 33 لاپەڕەی بەهای گەندەڵی پێنج لە کوڕەکانی مەسعود بارزانی کە هەر پێنجیانن و خێزانی بابۆ خاتوو خێزانەکەی لەگەڵ دوو کەسی تر کە سەروەر پێداوی لای پێداوینە بەڵێ خێزانی بابۆ کوردە؟ نەخێر خەڵکی سلۆڤینیا ناوی هاوژینی بابۆیە خێزانی ینی بە ڕەچەڵەک سلۆڤینیا بەڵام زۆربەی وەخت لە سویسرا دادەنیشن و لە ئەمریکا دەگمەن دەستنەوە کوردستان یعنی پێنج لە کوڕەکانی مەسعود بارزانی کاتیا خان لەگە سەروەر پێداوی و لاوین پێداوی تەنها ئەو عوت کەس هەشت کەسە باشە ئەو هەشت کەسە بەهای گەندەڵیەکانیان لەم ڕاپۆرتەدا 100 میلیۆن دلار 100 میلیۆن دلار ئەو قسەی من نییە قسەی ئەو ڕاپۆرتەیە کە تێیدا وردەکاری باسکردن جا ئەو ئەو لە سەدا لە ناوخۆ نییە لە دەرەوەی بەڵێ لەوەش خۆشتر یەک شتی دیکە هەیە کاک ئەندرێن یانی بە نموونە وەکو پەریخان باسی کرد باڵەخانەیەکیان لە نزیک ینی باڵەخانە نا قەڵایەکیان لە نزیک واشنتۆن دیسی کڕیا لەسەر شێوازی قەڵای فەڕەنسی دروست کرا وێرانە بووە بە 20 میلیۆن دۆلاری باشە دوو بیستیشیان لێدایە نۆژەنیان کردتەوە ئینجا لەوەش خۆشتر ئەوەیە دواتر بەبێ یەک فلس بێتە سە حیسابی کەسێکی بە هەدیە درایتە کۆمپانیایەکی تر کە هەر ئی خۆیانە ئەمە بۆچی بۆی تەعاویل بگۆڕدرێ ناو بزر بکرێتن بەڵام لە بە خۆشحاڵی و ئەم ڕێکخراوە لەبەرەوەی ڕێکخراوێکی professional ن لەم کارەدا بنکۆڵکاری زۆریان کردووە هەموو شتەکانیان بە بەڵگە هینە وە لە هەوەش گرنگتر یەک شتە کاک ئەندرێن کاتێک کە دەڵێن ڕێکخراوی ینی کۆمپانیای جاک سپاڕۆ خاوەنەکەی بابۆ بارزانیە یان ئیدوارتی خاوەنەکەی مەسرور بارزانیە خۆ لە ناو ڕێکخراوەکە لە ناو کۆمپانیاکەی ناویان نییە ئەسلی دروستکردنەکەوێ ناویان بشاردرێتەوە لۆ لە دەریای کاریبی دروستیان کرد لۆ بە ناوی چەتەکانی دەریای کاریبیش ناویان بەڵام دیسانیش پێیان نەکراوە دەزانیت چۆن پێیان چۆن کە ئاشکرا بووە پارێزەری بنەماڵەی بارزانی کۆمەڵێک ئیمێڵی دەستی بەسەدا گیرا، ئەو ئیمێڵانە دەیسەلمێنن کە خاوەن ئەسڵیەکانیان فرانە و فران و شێوازی پارە سەرف کردنەکەیان. جا لێرە پرسیارە ئەسڵیەکە ئەوەیە چۆن ئەو ئیمێڵانەیان کەتە بەردەستی؟ ئەوەش گرنگە چۆن ئەمە خا گەشتوونەتەوە ئیماڵان؟ یانی ئەمە خاڵە گرنگەکەیە. من نازانم چۆن کەوتووتە بەردەستیان، بەڵام دەزانم خەڵک هاوکاری کردوون، چونکە ئەمە ئیشی دوو ڕۆژنامەوان نییە. باش. ئیشی دەزگایەکیش نییە، ئیشی دە دەزگاش نییە، ئیشی دەوڵەتە. دەوڵەت، ڕاست. وەنی یەک شتی دیکەش کاک قادر ئیشارەی پێدا من دەمەوێت دووبارەی بکەمەوە. یانی وڵاتانی ڕۆژئاوا و ئەمەریکا بە تایبەتی هەر دەمایەک بیانەوێ کەسێک ئاوت بکەن وەکو چۆن سەروەر پێداوی و لاوین پێداویان لە 2018 ئاوت کرد لە ستێر گروپ سەرەتا دێن بەم شێوازە وایان لێ دەکەن ئەوە جار دەسهڵاتی مادیان دەست بەسەدا دەگرن هەموو پارە و پولەکانیان وەکو چۆن وایان لە سەرکردەکانی ئەفغانستان کرد وەکو چۆن وایان لە سەرۆکی پێشووتری ئەمەری بەڕازیل کرد کە ئێستا لە زیندانە ئاوایان لێ دەکەن ئیتر دواتر هەنگاوی تر وەکو کاک قادر وتی زەمینەسازی بۆ زەمینە شتی دیکە سازی دەکەن. دەستپێکە باش. شادەماریان دەبڕن کە مادیە باش. کە ئەوان شادەماریان بڕا دواتر ئەوانی تر ئاسانە بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە ئەمەی لەم ڕاپۆرتە باس کرا کە بەهاکەی 100 ملیۆنە لە سەتا دووە لە سەتا دووی باش. دادگایەکەی زۆر باش ژیانە. کاک قادر چۆن کورد، دامودەزگا، پارت و لایەن، دڵسۆزانی خاک و نیشتمان ببنە هاوکار لەم پرۆسە گەورە و فراوانەدا کە دەستی پێکردووە بۆ بنەبڕکردنی گەندەڵی لە باشووری کوردستان، بۆ بە سزاگەیاندنی ئەو کەسانەی کە سامانی گەلەکەمان تەخشان و پەخشان دەکەن. یانی میکانیزمەکەی چییە؟ مرۆڤ چ ڕێبازێک پێشنیار دەکا بە ڕای بەڕێزت؟ وەڵایی گەورەترین هەڵەی مە لەوەدا بووە یانی لەو 34 ساڵەی بە گشتی هەوڵمان دا ئێمە بەس بە زمانی کوردی ڕەخنە بگرین یانی کۆنتاکتمان لەگەڵ ناوەندە جیهانیەکان هەم لە بواری مافی مرۆڤ هەبووە باش بووە هەنگاوی باش نرایە بەڵام لە بواری ئابووری کەمترین بووە کە دەسەڵاتی کوردیش لە بواری پێشێلکاری ماڤی مرۆڤ تا یانی لەو 34 ساڵە زۆر ڕەخنەیان لێ گیرا جێیان زۆر زۆر لێ نەبووە یانی ناتوانین بڵێ هیچ تەسیری نەبووە بەڵام تا حدێک سواینەوە مادام نەگەیشتە ئەوەی زەرەری شەخسیان لێ بدا لایەن تا حدێک ئاسایی و بەس ئەو هەنگاوەی ئەو جارە قڕقڕتۆکی ئابووریان دەگری یانی هەموو وڵاتەک هەموو کەسێک کاتێک کە ڕەوشەکە دەگاتە سەر کەسێتی خۆی، سەر ئابلۆق، سەر زەرەری مادی، سەر گورزی ئابووری، یانی دەهەژێ، دەهەژێ. ئەمە هەنگاوەکی زۆر گرنگ بوو. ئێمەی کورد دەبێ یەک هەوڵ دەین لە زمانی کوردی دەرچین، هەنگاو بەرەو زمانە بیانییەکان بنێین. هەتا یانی ئێمە زۆر گفتوگۆ دەکەین ئێستاکە کە هەوڵ بدەین هەر بە زمانی کوردی لە فەیسبووک و یان ئاپەکانی سۆسیال میدیا قسە نەکرێ هەوڵ بدرێ مینبەرێکی بەڕاستی یعنی تا ئێستا ئێمەی کورد ئۆپۆزسیۆنەکان ڕەخنەگرەکان مینبەرێکی گەورەی بە زمانی ئینگلیزیمان نییە هاوشێوەی شتەکی وا بیتن کە ببینە هاوکاری کە گەندەڵیەکانی ئەو دەسەڵاتە کە ببێتە هۆی ئەوەی پەرلەمانتارێک ڕۆژنامەنووسێک ئەوە بکاتن کاک هندرێن کۆمەڵێک گەندەڵی و تاوانی ماڵی بارزانی ماڵی تاڵەبانی بێتە پێش ئەوە یعنی دەرگایەکی لە بۆ هەموومان کردەوە کە هەوڵدەین بە زمانی ئینگلیزی ئیش بکەین و تەنسیق لەگەڵ ئەو ڕێکخراوە بکەین و لەگەر ئەو ڕاپۆرتە بکەینە بەردەبازێک لەگەڵ ناوەندە جیهانیەکان لە دادگاکان سکاڵایان پێ لەسەر تۆمار بکەین کاکە ئێوە لەمەودوا یارمەتی چێ دەدەن ئەوە پارەی ئەو میلەتەیان هەموو برد لە کاتێکدا خەڵک بە سێ مانگ موچەی دەدرێتێ خەڵک لەو ڕاپۆرتە باشکرا بەرز یعنی دەخلی ئەوەی 500 دۆلارە بەڵام بۆ خۆیان ئەسپەک بە سێ ملیۆن دەکڕن سەعاتێک بە 50 هەزار دۆلار دەکڕن ئەوە بەشەکی کە بە بەڵگە کەشف بووە داخوا ئەوانەی کە بە بەڵگە نییە لە وڵاتەکانی ترە بە تایبەتی مەسەلەن ئێمە زانیتمان لە ئەرجەنتین هەیانە لە بەڕازیل هەیانە لە وڵاتانی خەلیج هەر بە لێشاویان هەیە هەرچی پارەی ئەو میللەتەیە لەو 34 ساڵە نەقل دەکات لە ئیتر با هەمووش لە خۆشتر کوردستانیش کاک بمێنێ. مەسعود بارزانی با لە بەڵێ کورد با لە کوردستانیش بمێنێ چیان هەیە. ئا کاک هێمن لە هەموو خۆشتر کاک مەسعود بارزانیش ئێستا تەلەفزیۆن دەرێ ئەم پێشمەرگەی کوردستانم. یانی کوڕە پێشمەرگە گو پێی کرا بەو مەعاشەی ئەو هەموو ملیار دۆلارە و ئەسپەکی بە سێ ملیۆن بووکەکەی بکڕی بە جدی مە یانی ئەوە ئەوە فەزاعەتێکی زۆر گەورەیە لۆ خودی مەسعود بارزانی بە نموونە لۆ خودی عائیلەی بارزانی کەرامەت بووشەی کەرامەت بە خەڵک دەفرۆشن بەڵام بۆ خۆیان ببینە چۆن یانی بڕوا ناکەم کەم عائیلەی مالیکێری کاکە لە هەش 15 لە ئەوە دوو 15 ساڵێکدا 31 خانیان بەس کڕیە بە ناوی ڕێکخ ئەوەی تریان کردیە. ڕاستە. 31 خانوو بەس لە ئەمریکا، ئەی دەبێ کۆی جیهان لەو 194 وڵاتە چەند خانوویان هەبێتن؟ وانیە؟ ڕاستە. بەڕێزت ئاماژەت بەوە دا وتت دەزگای کوردیمان نییە کە بە زمانی ئینگلیزی بنووسێ، بە خۆشحاڵیەوە ماوەیەک پێش ئێستا لە ئەڵمانیا ئاگادار بووین کە دەزگای ئامارگی کراوەتەوە، کۆمەڵێک نووسەر و ڕۆشنبیری کوردی لە دەورە، ئومێدەوارین ئەوانە بتوانن دەزگای هاوشێوەی زیاتریش هەڵبەتە دروست بکرێت کە خزمەت بە دۆزی گەلەکەمان بکات لە هەموو بوارەکاندا بە تایبەتیش لەم بوارەی کە ئەمشەو قسە و باسی لەسەر دەکەین. خاتوو پەری، ماڵی بارزانی و دەسەڵاتداری مەسعود بارزانی و مەسرور بارزانی زۆریان وت لەسەر ئەوەی کە ئەو دادگایی لە ئەمریکا پێکهات ئامانج ناپێکێ هیچی پێ ناکرێ ئەم ڕاپۆرتە چەندە دەتوانێت بێتە پشتیوان بۆ ئەو دادگایە و چەندە دەبنە تەواوکەری یەکیش ئەگەر بە کورتیش بە سپاست دەکەم وەڵام بدەیتەوە. بەڵێ ئەگەر ئێمە سەرنج بدەین لەم دوو سێ ساڵەی ڕابردوودا کۆمەڵێک هەنگاوی زۆر گرنگ گیراوەتە بەر لە دژی بنەماڵەی بارزانی و با بڵێین بە تایبەت حکوومەتەکەی مەسرور بارزانی بۆ نمونە ئەرکی پێدانی مووچەیان لێ وەرگیرایەوە ئێستا حکوومەتی عێراق خۆی مووچەی هاوڵاتیان دابین دەکات داهاتی نەوتە لە ژێر دەستیان دەرهێنراوە ئەم با بڵێین ئەو سکاڵایی ئەمریکا ئەمەش هێشتا حزوڕی هەیە وەکو ئەوەی کە ئەوان ساڵی ڕابردوو بانگەشەی ئەوەیان کرد کە گوایە ڕەفز بۆتەوە نەخێر سکاڵاکە هەتاوەکو ئێستاکە بەردەوامە بەڵێ ڕاستە پرۆسەکە خاوە بەڵام هێشتا بەردەوامە و ئێستاش کە ئەم ڕاپۆرتەش ئەم ڕاپۆرتە گرنگە کە وەکو من باوەڕم وایە ئەمە ئیعازێکی زۆر گرنگە بۆ شەخسی مەسرور بارزانی، ئەمە جۆرێکە لە پەلوپۆخستنی بنەماڵەی بارزانی و حکومەتەکەی مەسرور بارزانی و بۆیە من باوەڕم وایە هەموو ئەمانە گرنگن وەکو کاک ڕەنجدەریش باسی کرد. کاک قادریش باسی کرد ئەمە هەنگاو بە هەنگاوی لە کارخستنی حکومەتەکەی مەسرور بارزانیە گەر سەرنج بەی مەسرور بارزانی نزیکەی یەک ساڵە هەڵبژاردن کراوە هەتاوەکو ئێستاکە نەیتوانیوە حکومەت پێک بهێنێ ئەمە بەڕاستی یانی جێگەی پرسیارە و نیشانەی ئاستی لاوازی دەسەڵاتی سیاسی مەسرور بارزانی ئەگەیەنێت کە ناتوانێت پەیوەندیەکی باش لەگەڵ حزبە سیاسیەکان دروست بکات بۆیە هەموو ئەم ڕووداوانە ئەتوانین بڵێین هیوا بەخشن و و پێویستیشەکات بەڕاستی ئێستا بۆ نمونە ئەم ڕاپۆرتە کاک قادریش باسی کرد گرنگە ئەم ڕاپۆرتە ئێستا بکرێت بە زمانی کوردی یعنی میدیاکان بێن ئەم بابەتانە بیگەێننە خەڵک ئەمە تەنها زۆر زۆر شتێکی ئاسانە تەنها بیگێڕەوە وەری بگێڕە سەر زمانی کوردی و بە هاوڵاتیانی کورد لەم جۆرە ڕاپۆرتانە ئاگادار بن لەم جۆرە هەواڵانە ئاگادار بن بۆیە بەڵێ لەبەر ئەوە بێگومان هەموو ئەم هەنگاوانە گرنگن هەنگاو بە هەنگاون و دواجاریش ئێمە دەیانبینین زۆربەی حکومەتەکانی جیهان کە گرنگیان بە خەڵکی خۆیان نەداوە، بە نەتەوەکەی خۆیان نەداوە، با بڵێین داهاتی وڵاتیان بە هەدەر داوە، دزی و تاوان و کوشتن، ئەوەی کە لەم دواییانە ڕوویدا ڕۆژنامەنووسێکی وەکو شێروان شێروانی چەند ساڵە یانی قەتیس کراوە لە زیندانەکاندا لەگەڵ ئەوەی کە ئەو کاردانەوە جیهانیەش هەیە بۆ دۆسیەکەی یان ڕۆژنامەنووس هێمن مامەند ماوەیەک لەمەوبەر هەوڵی تیرۆرکردنی درا. سەیری ئەکەی ئەمانە لە بەرامبەر هاوڵاتی کورد چەندێک بێ دەسەڵا با بڵێن هاوڵاتی کورد خۆیان بە پاڵەوان دائەنێن و بەڵام لە بەرامبەر ئێستا ئەوانە بۆ ئەم ئەم کۆمەڵە ڕۆژنامەنووسە ئەمریکییە کە ڕاپۆرتێکی لەو شێوەیان بڵاو کردۆتەوە ئایا ئەوان چیان پێ دەکرێت؟ بێگومان زۆر لاواز و بێ دەسەڵاتن بەڵێ. زۆر باشە سپاست دەکەم هاوڕێ ڕەنجدەر زۆر بە کورتی ئەگەر لە کۆتایی شتێک مابێ کاتەکە بە داخەوە زوو تێپەڕی. تەنها ئەوەی ماوە لە کۆتایی یانی ئەم ڕاپۆرتە سەرەتای دەستپێکی ڕوخاندنی ئەو ئیمپڕاتۆریەتە تاوان، دزی، گەندەڵی، دکتاتۆریەیە کە تەمەنەکەی نزیکەی سی ساڵە. وەڵا من ئەگەر ئیزنم بدەی ئەڵێم وا بۆ سەد ساڵە چێ چونکە با کەمێکی بچینە لای باو باپیرانی یانی ئەگەر لە سی ساڵی ڕابردوو باس بە شێوازی دیکە خەریک بوون. سەرەتای دەستپێکە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم دەبێ بنەماڵەی بارزانی و بنەماڵەی تاڵەبانی و هەموو دز و گەندەڵەکانی باشووری کوردستان کۆمەڵێ خەڵک بە زمانی سەردەم و بە کۆنتاک لەگەر ڕێکخراوە جیهانییە مخەسسەکان لە بواری جیاجیا خەریکی کاری زۆر گەورەنە. و تەسەوەر دەکەم ئەمە دەستپێکی کۆتاییان بێت. زۆر باش هەڵبەتە لەم ماوەی ڕابردوو دیداری مێری هەبوو لە باشووری کوردستان نێچیرەوان بارزانی سەرۆکی هەرێمی ماوە بەسەرچوو لەوێ دانیشتبوو وەکو خۆی دەیوت ئەی فەلسەفاند ئامۆژگاری ڕۆژاوای کوردستانی دەکرد باکووری کوردستانی دەکرد چەواشەکاری عەجیب و غەریبی دەکرد جا من حەز دەکەمەوە بە نێچیروان بارزانی بڵێم ماڵتان نەک لە شووشەیە لە پووشە تەنانەت سەریشی بە پووش نەگیراوە، دەوروبەرەکەشی هەر پووشە. ئەگەر ئەتوانی لە بەرامبەر ئەمەشدا هەندێک فەلسەفە لە دیدارێکی وەکو مێری لێ بدە. سپاستان دەکەین کە لە بەرنامەی ڕاڤەی ڕۆژ لەگەڵماندا بەشدار بوون. سپاس بۆ هەڵسەنگاندن و زانیارییەکانتان. بینەرانی هێژا زۆر زۆر سپاسی ئێوەی ئازیزیش دەکەین تا ئەم ساتە لەگەڵماندا مانەوە. هەر بمێنن لە خێر و خۆشیدا. کوردستان هەر ئاوەدان بێ و گەندەڵی تێدا بنەبڕ دەکرێ و ڕۆژە هەر دێت.